کوردستانن، چونکە ئەم هێزە بۆ ئەم کاتانەیە، بۆ کاتی خۆپیشاندان و گردبوونەوەی هاوڵاتیانە، ئەوان لێرەن ئێستا ماونەتەوە لە خوارن و هێزە ئاسایشەکە ئەوانەی ژمارەیان کەمترە، ئەوان لە بەشی دواوە وەستاون وەکو هێڵی وەکو ینی خەتی دووەمی ناو خۆپیشاندەرەکە، بەڵام ئەوان لە دواوە وەستاون و ئەوەی کە ماوە ئێستا ئەو هێزە ئەمنیانەی کە لێرەن پۆلیس چالاکی مەدەکان هێزی یاسایی چەند هێزێک تر لێ لەبەرەوەی جلوبەرگەکانیان ڕوونە نازانرێت چین، بەڵام لێرە خۆ هەر هێزی ئەو هێزێک هەیە سە بۆ زای ناوخۆی هێزێک بێت سە بە ئاسایش جگە لەوەی خۆم بەرپرسانی کە هاتوون خۆیان پاسەوانیان لەگەڵایە، ئەو پاسەوانانی ئەمانیش هێزیان نین، بەڵام پاسەوانەکانی ئەوان لە بەشی سەرەوەن ناتوانن کە خوار، واتە دەخولی ئەو هێز پاسەوانی بەرپرسەکانی ئەم پێنجانە تەدەخولی ئەم خۆپیشاندانی هاوڵاتیانە نەکرو. ئەوەی کە لێرە هەیە تەنها هێزەکانی پۆلیسی چالاکیە مەدەنیەکانە کە تەقە کراوە بە ئاسماندا تا ئێستا جموجوڵەکان. ئەو تەقانەی کە بە ئاسمانا کراوە لەلایەن ئەم هێزەوە کراوە، واتە هێزی چالاکیە مەدەنیەکان؟ بەڵێ، ئەم تەقانەی کە کراوە ئەوەی کە من بینیومە، ڕەنگە خۆ لایەن هێزی تریش تەقەی کردبێ، ئەوەی کە من بینیومە ئەم هێزە چالاکیان مەدەنیان تەقەیان کردووە. ئێستا ئەوە خۆپیشاندەران هاتوونەتەوە دەروازە سەرەکیەکە کە دەروازەی سەر پردەکەیە، ئەو پردەی کە دەچێتە هۆتێلەکە، لەوێ هاتوونەتە پێشەوە، چوونەتە لای هێزی چالاکیە مەدەنیەکان لێ و ئەیانوێ بێنە ناو هۆتێلەکەوە، بەڵام هێزی چالاکیە مەدەنەکان ڕێگەیان پێ نادەن، لێیان ماون، هەر داواکەن بێنە ژوورەوە و داب دەکێشن و ئێستا چەند بەردێکی تریش هەڵدرایە ناو ئەو شوێنەی کە هێزە ئەمنیەکەی لێیە. ئێمە بەیتا بەیتا نزیکە بینەوە لێەوە، هەوڵ دەدەین لە ڕێگەی ڤیدیۆ ئەم قسانەی کە منەی کەم بۆ ئەوەی بینەرانی NRT بە ڤیدیۆ ببینن و بە ڤیدیۆ ئاگایان لە ئەو خۆپیشاندان و ئەو حاڵ ڕووداوە بێ کە ئێستا لە ناو لە بەردەم هۆتێ ئەو هۆتێلە تا ڕوودەدات کە شوێنی کۆبوونەوەی پێنجلایەنە سیاسیەکەیە. بەڵێ هێمن، بەپێی زانیارییەکانی تۆ تەسەور ئەکەی تا کەی ئەم کۆبوونەوانە بەردەوام بێت کە تا ئێستاش نەگەشتوونەتە هیچ ڕێککەوتنێک؟ شیدا، ئەم پرسیارە پێم باش بوو پرسیارێک لەبەرئەوەی ئێستا ئەو چوار پێنج لایەنەی ژوورەوە ئاگاداری ئەمن کە لە دەرەوە مەڕۆیان لەبەرئەوەی پێیان وتووە چونکە ئەوان لە کۆبوونەوەیان خۆ ینی چاو ینی ئەوە ناکەن ینی چاودێری دەزگاکانی ڕاگەیاندن ناکەن تا بزانن چی ڕوودەدا، ئەوان بەردەوام لە کۆبوونەوەی خۆیاندان، بەڵام لایەن ئەو کەسانەی کە لەگەڵیانان پێیان وتراوە کە لە دەرەوە خۆپیشاندان هەیە و لە دەرەوە هاوڵاتیان لەوێ خۆپیشاندانیان کردو ناڕەزایەتیان دەربڕیوە، بەڵام لەبەری کۆبوونەوەکان زۆربەی جار کاتێک زۆری خایاندووە، پێدەچێ ئەمە شەر بەو شێوەیە بەردەوام بێت. بەڵێ هێمن مەحمود پەیامنێری NRT لە شوێنی خۆپیشاندان و کۆبوونەوەی پێنج قۆڵی، سوپاس بۆ زانیارییەکانت، بەردەوام ئەبین. فڕۆکەکانی.